هەڵکەوت عزیز ئێ بزانم تو ئۆزانی سەرچاوی هەواڵی ئێمە لەسەر موچە تۆی ئەم موچەیە داخۆکە یەگاتە کوردستان و کە یەگاتە دەست خەڵک بەڵە شاو ئەمڕۆ لە کاتی دەنگدان بە بڵین بە ناردنی ئەو قەرزە بۆ هەرێمی کوردستان یعنی لە دوای تەواوبوونی دەنگدانەکە ڕاستەوخۆ محەممەد شیع سودانی سەرۆکوەزیرانی عێراق بە تەیف سامی وەزیری دارای عێراقی گوت کە لە سبەینەوە دەست بە ڕێکارەکان یا ئەو ڕێوشوێنانە بکرێت کە پێویستن بۆ ناردنی 700 ملیارد دینار بۆ موچەی مانگی نوێی فەرمانبەرانی هەرێمی کوردستان سبەینێ حەمید خزی ئەمینداری ئەنجومەنی وەزیرانی عێراق نووسراوێک بۆ وەزارەتی دارایی دەکات وەزارەتی دارایی شارێک لە بانکانی ڕەشید و ڕافیدین و تی بی ئای ئاگادار دەکاتەوە بۆ ئەوەی بە زووترین کات بڕی 700 ملیارد دینار بۆ موچەی مانگی نوێی فەرمانبەرانی هەرێمی کوردستان بخەنە سەر حیسابی بانکی حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی ئەو سێ بانکەوە یعنی ڕێوشوێنەکان بەم شێوەیە ڕێکارەکان بەم شێوەیە دەبێت تەواو بکرێت یعنی چاوەڕوان دەکرێت لە نێو ئەم هەفتەیەدا تەواو بێت و پارەکە بگاتە دەست حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان دەست بە دابەشکردنی موچە بکات جا ئەوەی کە پەیوەستە بە مانگی نۆ دە و یانزە یەکلایی کرایەوە تاوەکو مانگی یانزە هەموو مانگێک 700 ملیارد دێت بۆ دابەشکردنی موچە یعنی پێویست بۆ ناکات جارێکی دیکە ئەنجومەنی وەزیران کۆب بێتەوە و دەنگ لەسەر ناردنی موچەی مانگی دە و دواتر لەسەر موچەی مانگی یانزە بدات ئەمە یەکلایی کراوەتەوە تەنیا پێویستی بەچەند ڕێوشوێن و ڕێکارێکە کە لە وەزارەتی دارایی دەکرێت بۆ مانکانی داهاتوو ئەوەی کە ماوەتەوە موچەی مانکانی 7 و 8 من زۆر بەدوای ئەوەیان ڕۆیشتم بەتایبەتی یعنی لەگەڵ خالی شوایش زۆر قسەمان لەسەر ئەو بابەتە کرد کە وەزیری دادە و خۆی لە نێو کۆبوونەوەکە یابوو ئەمە پەیوەستە بەو حیساباتەی کە لە نێوان هەولێر و بەغدا هەیە دەبێت پاکتاوی ئەو داهاتانە بکرێت پاکتاوی دارایی لە نێوان هەولێر و بەغدا بکرێت هەر کاتێک ئەوە تەواو بوو جا هەر ماوەیەکی پێ بچێت چەندێک حەقی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لی مانگی 6 و 7 و 8 دەنێردرێت بڕەکەی ئەو کاتە یەکلایی دەکرێتەوە بەڵام ئەمە ماوەیەکی زۆری پێدەچێت بەڕاستی یعنی ڕەنگە تا بگاتە لای مانگی 12 خۆی ئەم سێ مانگەش بۆ ئەوەیە کە یعنی با بڵین ئەو قەرزە دابینکراوە بۆی لە ماوەی سێ مانگە ئیدی ئەو کێشە و گرفتە دارایی و یاسایانەی کە لە نێوان هەولێر و بەغدا هەیە لەبارەی یاسای بودجە چارەسەر بکرێت جا بە پێی ڕاگەیەندراوی ئەنجومەنی وەزیرانی عێراقش بێت ئەم پارەیە لە پشکی هەرێمی کوردستان دەبڕدرێت ئەگەر ئەم ساڵ لە 2023 ینی پشکی هەرێم بە شێوەی نەکرد کە ئەو قەرزانی لێ بەبڕدرێت ئەوە دەمێنێتەوە بۆ ساڵی 2024 لەوێ لە پشکی هەرێمی کوردستان دەبڕدرێت بەڵام بۆ 24 هەرێمی کوردستان خۆی ئامادە کردووە ئەمە یەکێکە لە بابەتانە کە قسەی لەسەر کرا هەم لەگەڵ لایەنە سیاسەکان هەم لەگەڵ سەرۆکوەزیرانی عێراقیش کە هەنگاو بنرێت بۆ ئەوەی کە ئەو بڕگە و مادانەی تایبەتن بە هەرێمی کوردستان لە 1/1/2024ەوە هەنگاو بدرێت بۆ هەموارکردنەوەی بە جۆرێک بێت کە یعنی زیان بە هەرێمی کوردستان نەگات وە زیانی بۆ حکومەتی عراقیش نەبێت و چارەسەرێک بێت کۆتایی بم گرفتانە بێندرێت کە لە نێوان هەولێر و بەغدا دروست بووە شاوە بەڵێ زۆر باش هەر بەژوی هەڵکەوت عەزیز لە بەغدا